کلار کەسێک بە تۆمەتی دزینی مۆبایل با بەهای 50,000 دۆلار دەستگیرەکرێ. وتەبێژی پۆلیسی گەرمیان ڕایگەیاندووە کەسێکیان دەستگیر کردووە کە ساڵی 2019 لە دوکانێکی مۆبایل با بەهای زیاتر لە 50,000 دۆلار مۆبایلی بردووە. با گوێرەی زانیاریەکان کە بۆ DHD نێردراوە ئەو کەسە کارمەندی یەکێک لە دەزگا ئەمنیەکانی سنوورەکەیە. ئەمڕۆ چوارشەمە 14 نوی 2022 علی جەمال قودوری وتەبێژی بەڕێبەرایەتی پۆلیسی گەرمیان بڵاوی کردەوە. ڕووداوی دزیکردنەکە 2019 بوو و چی تۆمەتبارەکە لە دایکبووی ساڵی 1980ە. وتەبێژەکەی پۆلیسی گەرمیان جەخت لەوە کاتەوە کە سکاڵاکار دوکانی مۆبایلی هەیە و کەسێک چەندین جار چووەتە دوکانەکەی و بە بەهای زیاتر لە 50,000 دۆلار مۆبایلی لێ دزیوە. دوایش کرابوونی خاوەنی دوکانەکە لەگەڵی ڕێک کەوتووە و ئەگەر پارەکەی بۆ بگەڕێنێت تۆ سکاڵا ناکات و کەسەکە ڕازی بووە. وتەبێژەکەی بەڕێبەرایەتی پۆلیسی گەرمیان ڕایگەیاندووە خاوەنی دوکانەکە سەردانی کردوون و سکاڵای لەسەر کەیسەکە تۆمار کردووە و پێی وتوون ئەو کەسە دزی لێ کردووە و پابەندی ڕێککەوتنەکان نەبوو، تەنیا بڕاپارەیەکی بۆ گەڕاندووەتەوە. بۆ ئێستا کەسەکە دەستگیر کراوە با پێی مادەی 446 بەند کراوە.